خۆی ئەو پرۆژە یاسایی کە پێشکەش بە پەرلەمانی کوردستان کراوە لە 12 مادە پێکهاتووە. تایبەتە بە تەملیکردنی ئەو خانوانەی کە بە سەرپێچی دروستکراون لە سنووری شارەوانیەکان پارێزگاکان و قەزاکان و ناحیەکان بەڵام ئەوەی تێبینی دەکرێت ئەو بڕە پارەی کە دیاری کراوە لە 30هزار تاکو 6هزار ڕاستی نرخی 30هزار بۆ ئەگەر کەمترین نرخ بی بۆ قەزاکان یان ناحیەکان بارێکی زۆر قڕس دروست دەکات لەسەر شانی هاوڵاتیان و خانوەکانیش ئەوانەی بەپێی پرۆژە یاسایەکە تاکو تا دوازدەی دوی 2010 دروست کراون ئەوان ینی تەملیکردنەکەی ئەیان گرێتەوە ئیدی ئەگەر بەو شێوەیە بڕواتن ئەگەر تعدیل نەکریان کەم نەکرێتەوە ڕاستی بارێکی قورسە لەسەر شانی هاوڵاتیان ڕاستی خۆی حسابی شوێنەکان بکرێ ینی ئێستا 30هزار تاکو 6هزار نرخی ئەو زەویانەی لە ناحیەکان یان قەزایەکان زۆر جیاوازە لەگەر ئەوەی کە لە پارێزگاکان هەیە چونکە بۆ نموونە ئێستامان لە سۆران لە دوای 2003 تاکو 2015 ئەو خانوانی کە بە سەرپێچی دروست کراون بە پێی بڕیاری ژمارە پێنجی پەرلەمانی کوردستان کە لە 2002 دەرچوو بوو بە نرخێکی ڕەمزی تەملی کراون تاکو 2015 کە ئەو بڕیارانی کە ئیشمان پێکردوون هەر بڕیاری ژمارە پێنجی پەرلەمانی کوردستان کاتی خۆی کە نرخەکەی دیاری کردبوو تەنها چوار دیناری سویسری کە دەکاتە 600 دیناری ئێستا بۆ هەر مەترێک تا ڕووبەری 200 مەتر کە بتوانرێت پێ تاپۆ بکرێت بەڵام ئێستا بۆ نرخی کەمترین نرخ 30هزار بەڕاستی نرخێکی زۆرە.